بۆ دۆخی ئێستای هەرێمی کوردستان کە کۆمەڵی قەیران بەرۆکی هاوڵاتیانی گرتووە چالاکوانان و ڕۆژنامەنووسان بە پێویستی دەزانن کە تەواوی لایەنە سیاسییەکانی هەرێمی کوردستان لە یەکدی نزیک ببنەوە. دیارە ئێستاکە هەرێمی کوردستان لە نێوەندی کۆمەڵێک جنگ و شەڕ و ململانی دەوڵەتەکاندایە. بۆیە لە ئێستایە لە هەر کاتێکی تر زیاتر پێویستمان بە ڕیز بە یەکڕیزیە و پێویستمان بە ئاشتبوونەوەی نیشتیمانیە، چونکە ئەو کەزانین داعش و هەر دوژمنێکی تری کورد هەمیشە سوود لە دەرفەت و ململانیەکان وەرەگرێ بۆی ئامانجی خۆی بەدیبێنێ. بۆیە من داواکارم لە ئێستای لایەنە سیاسیەکان ئاشتبوونەوەیەکی سیاسی گشتی ئەنجام بدەن و بگەڕێنەوە سەر مێزی گفتوگۆ لەسەر مێزی گفتوگۆ کێشەکانیان چارەسەر بکەن. ئەگەر لایەنە سیاسیەکان نوێنەری خەڵق بن، هەر لایەنێک تەعەن پێگەیەکی جەماوەری هەیە، ئەبێت بگەڕێنەوە بۆ جەماوەرەکانی خۆیان، بزانن خەڵکەکانی خۆیان داوای چیان لێەکەن و ئەبێت تێکەڵی خەڵک بنەوە جارێکی تر. من پێم وایە خەڵک ئیتر تەحەمولی نەماوە، ئەم وەزعات قبول ناکا لە ڕاسیە. خۆتە بینی وەزعی بازار چۆنە، خەڵک ئەو دەخیلەی کە هەیەتی هەمووی هیچ تیانەماوە، ئیتر خەڵک وردە وردە بەرەو یەس بوون و بەرەو داڕوخان ئەچێت. گرنگە لایەنە سیاسیەکان بیرێک بکەنەوە، بێنەوە بۆ ناو خەڵکەکەی خۆیان، جەماوەرەکەی خۆیان تێکەڵ بنەوە، بزانن خەڵک داوای چییەکە. کادرێکی حزبی شیوەی کوردستان جەخت لەسەرەوە دەکاتەوە کە یەکریزی نیشتیمانی بۆ گەلی کوردستان زۆر پێویستە. باستەوەش دەکا کە ئەوان لە ڕابردوشدا جەختیان لەسەر ئەوە کردوەتەوە کە پێویستە یەکریزی نیشتیمانی بپارێزرێ. ئێمە دیارە وەک حزبی شیوعی لە ساڵانی پێشووتریش پێمان وا بووە یەکریزی نیشتیمانی گەلی کورد حەزابە سیاسیەکان بەتایبەتی زۆر گرنگە. بۆیە ئێمە ئەمانەوت یەکریزی نیشتیمانی کۆمەڵی خەڵک عەزاب و لایەن یانەوت ئەمە نان و پیاز خواردنە پێوە. بۆیە پێمان وایە ئێستیشە یەکریزی نیشتیمانی نەبێ ئەوەی کە بە بەرهەم هاتووە جارێکی تر لە دەست یەدەین. دوورەپەرێزی و ناکۆکی لە نێوان لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان لە کاتێکدایە کە کۆمەڵی قەیران بەرۆکی هاوڵاتیانی هەرێمی کوردستانی گرتووە. هاوڵاتیانیش داواکارن کە چیتر لایەنە سیاسیەکانی ئەم هەرێمە کۆتایی بە ناکۆکیەکانیان بهێنن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.